پارتی بۆ سازشکردنی زیاتری یەکێتی کاندیدی بۆ پۆستی سەرۆککۆمار ئاشکرا کردو. دەیەوێت لەو ڕێگەیەوە چەند پرسێک لەگەڵ یەکێتی یەکلا بکاتەوە. پارتی بە پشتیوانی چەند ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتی سەرقاڵی دانانی نەخشە ڕێگایەکن کە پرسەکەش پەیوەندی بە ڕووداوەکانی چەند ڕۆژی ڕابردوو هەیە. یەکەم پارتی کار بکات بۆی هەڵبژانی سەرۆککۆماری عێراق بۆ دوای هەڵبژانەکانی هەرێم دوا بخرێت. دووەم پارتی تا دواساتەکان کاندیدەکەی نەکشێنێتەوە. جدی بێ لە وەرگرتی پۆستی سەرۆککۆمار. سێهەم پارتی پاکێجێکی لە دابەشکنی پۆستەکان یەرێم و شێوازی حکومڕانی ئامادە بکات بە جۆرێک لە هەموو پۆستە سیادیەکان لە سێ بەش دوو بەشی بۆ پارتی بێت. چوارەم ئیمزاکردنی وەرەقەیەک لە نێوان هەردوولادا کە لە خولی داهاتووی پەرلەماندا ئەو یاسایانەی لەسەر تەوافق بەکیان خراوە یەکێتی تیان پەڕێنێت. لەوانە هەمواری یاسای سەرۆکایەتی یەرێم نووسینەوەی دەستوور ڕێکەوتن نامەیەکی نوێ جێگرەوەی ڕێکەوتنامەی ستراتیژی بێت. ئەم نەخشەیە لەلایەن دوو گروپی مەکتەبی سیاسی هەردوولاوەدا ڕێژراوە. ئامانجەکە ئەوەیە کە یەکێتی کاندیدەکەی بگۆڕێت. هەر بە پێی زانیاریەکانی کێنێن پارتی لە ماوەی یەک هەفتەدا سێ جار دانیشتن و کۆبوونەوەی لەگەڵ یەکێتی ڕەتکردوێتەوە. بۆ ئەم مەبەستەش مەرجی پێشوەختی هەبووە. بژاردەکانی پارتی بۆ یەکێتی بۆ وەرگرتنی پۆستی سەرۆککۆمار گۆڕینی بەرەمساڵح بە ناوێکی تر کە هەردوولا تەوافقی لەسەر بکەن یان هەردوولا بچنە بەغدا کاندید پێشکەش بکەن. چێ زۆرینەی هێنا بۆ ئەو بێت. پارتی دەیەوێت پۆستی سەرۆککۆمار نەداتەوە یەکێتی هەتا ئەو کاتی لە ناوخۆی هەرێمدا و هەروە کەرکووکیش بە تەواوەتی دەخاتە سەر چۆک. لەبەرەوەی لە ڕابردوودا لەبەرامبەر پۆستی سەرۆککۆمار پارتی هەرێمی کوردستانی لەسەر سینیەکی زێر لەلایەن یەکێتیەوە پێشکەش کرا. ئێستاش پارتی هەوڵی دووبارەکردنەوەی هەمان سیناریۆدات. بەڵام بەو مەرجەی ئیدی دەسەڵاتی پارتی بەوەی یەکێتیەوە بگاتە کەرکووک و سلێمانی.